لای ئەم هونەرمەندە نهێنی هونەرەکەی بەخشینی ڕۆحە بەو کەرەستانەی کە ئێمە بە بێ ڕۆح لێی دەڕوانین. خۆ وتەنی دەست و پەنجەکانی شانزە ساڵە لە ئاسن ئەو نەخشە سەرنجڕاکێشانە دروست دەکات کە ئەستەمە تێگەیشتن لەوەی کە ئاسنی ڕەق و تەق لەم هونەرەدا چەند نەرم دەرەکەوێت. Well, what's stone, what's water, what's a tree, anything. بەرد چییە؟ درەختەکان چین؟ هەر شتێک دەکرێت ببێتە خاشاک یان ببێت بە زێڕ. کەوتۆتە سەر ئەوەی کە چۆن بەکاری دێنیت. کاتێک وایەر و تێل دەبینم لەسەر زەوی کەوتوون، بۆ من هێز و وزە دەبینم. هەڵیان دەگرمەوە و شتێکیان لێ دروست دەکەم. دەمەوێت خەڵک بە تایبەتی منداڵەکان فێری ئەوە بکەم کە ئاسن بە تەنها ئاسنی ڕووت نییە، بەرد بە تەنها بەرد نییە. دەتوانیت بیانکەیت بە هەر شتێک کە تۆ دەتەوێت. کینگ کە بە مانای پاشا دێت، جل و بەرگەکەشی شاهانە هەڵکەوتووە، هونەر لە ڕووخسار و ئاکاریا دیارە. لەوەتەی نێو و ناوبانگیشی پەیدا کردووە، بە ئوتومبیلەکەیەوە دنیا دەگەڕێت. ئەو چەند ڕۆژەی واشنتن کە لە ماڵێکدا سەرقاڵی دانانی کارە هونەریەکانی بوو، فرسەتێکی باش بوو بۆ ئاوڕدانەوە لەو هونەرە دەگمەنە. I think the home gave a very special home for this piece. ئەم ماڵە سەرنجڕاکێشە بۆ کارە هونەریەکەم. خەونی منە کە ماڵێکی وام دەست کەوت. پارچەکەم بە برۆنز دروست کردووە، کاتی مشتەریەکە هانی دام کە بێم ماڵەکە ببینم، ئەوسا ڕازی بووم بە کۆمەگەکەی. ئەم پارچەیەم زۆر خۆش دەوێ کە بە برۆنز دروستم کردووە، هێدی هێدی لەگەڵ سروشتی ئەم ماڵەش خۆی دەگونجێنێت. سەماکردن لەگەڵ تێلەکان، مەگەر لای ئەم هونەرمەندە بیرکردنەوەی ئەو هێزەیە دەست و پەنجەکانی ئەو تێلە ئەستوورانە ئاسان جوڵەیان پێدەکات. Well, it's like nurturing. ئەوە پەروەردەکردنە بۆ من و ئارامیم دەداتێ. هاندەرێکیشە بۆ جوولە پێکردنی تێلەکان کە وەک نمایشێکە. ئەو کاتەی شتەکان پارچە پارچە دەکەم و ئەندازەیان دەگرم، لە هەر بەشێکی کارەکەم کە جووڵەی تێدەکەوێت سەماکردنە، ئەمەش پەیوەندی بەو پاشخانی سەماکردنی خۆمەوە هەیە. لە ئەمریکا ئەوانەی لەسەر جادە ژیان بەسەر دەبەن هۆملێسیان پێدەوترێ، واتە بێدەرەتان. لە نێو ئەوانەشدا کەسی شیاو زۆرن. ئەم هونەرمەندە سەردەمانێک هۆملێس بووە. Because I knew the dream. لەبەرئەوەی خەونەکەی خۆم دەزانم، بەردەوام خەونێک پاڵنەرم بووە، هەرگیز برسی نەبووم، لەبەرئەوەی ژیانم خۆش ویستووە. ئەو کاتە جۆرێک لە سیحر و پەیوەندی بەستن بوو. بەڵام هەرگیز پارەیەکی زۆریشم بەردەست نەکەوت. کاتێک ویستوومە قاوەیەک بخۆمەوە، دوا دۆڵارەکانم سەرف دەکرد. دەبوو بۆ نانی نیوەڕۆ پارەیەک پەیدا بکەم. هەر لە ڕیزی قاوە وەرگرتن کەسێک دەیکوت تۆ لەسەر شەقامەکە گوڵ دروست دەکەیت. دەمگوت بەڵێ ئەوم. گوڵێکم بۆ دروست بکە بۆ ڕۆژی لەدایکبوونی دایکم. وەک سیحر وابوو، پارەی خواردنیش پەیدا بوو. هەرگیز هەستم بەوە نەدەکرد بێدەرەتان بم. دەبوو یان ژیانێکی ئاسایی هەڵبژێرم وەک هەر گەنجێکی تر، شەوانە هونەرمەند و موزیکژەنی تر شەومان بە کاری هونەریەوە بەڕێ دەکرد. ژیانی ئاسایی ئەوەت لێ دەست ناکەوێت، من هەمیشە دوای خەونەکانم کەوتووم. لە هەر کوێ تابلۆکانی ببینرێت ئەو دەبێتە هاوڕێی منداڵەکان. خۆ وتەنی دەخوازێ منداڵەکان بە قووڵی لە دەوروبەری خۆیان بڕوانن. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا، واشنتن.